بەڵێ چی ئەدیارە کۆمیسیۆنی باڵای سەربەخۆیی هەڵبژاردن و ڕاپرسیارێنی کوردستان ماوەی ئەم چەند ڕۆژەیە سەرقاڵی جیاکردنەوەی دەنگەکان و هەروەها سەرقاڵی جیاکردنەوەی سندوق قتێرە سوورەکان و سەوز و زەردەکانە کە بەدواداچوونی بۆ کردووە لە شار و ئۆفیسەکانی دیکەی هەرێمی کوردستان و گەشتوتە ئۆفیسی نیشتوانی بۆ ئەوەی کاری لەسەر بکەن و ماوەی چەند ڕۆژی پێشووترداوە تا ئێستش کە سەرقاڵن سەرقاڵی بەداتاکردن و داخڵکردنی نێو کۆمپیوتەری دەنگەکانی لایەنە سیاسەکان و کاندیدەکانی پەرلەمانی کوردستان داهاتووی پەرلەمانی کوردستانی کە دەچنە پەرلەمانی کوردستان لە ئێستادا هەردوو شاری دهۆک و هەروەها هەولێر تەواو بوو بەداتاکراوە داخڵی نێو کۆمپیوتەر کراوە سلێمانی کاری تێدا دەکرێت بڕیارە تا ئێوارەی ئەمڕۆ سلێمانیش بۆ نێو کۆمپیوتەر تەواو بکرێت وتەبێژی کۆمیسیۆن لە ڕێگەی تەلەفۆنەوە بە ئێمەی ڕاگەیاند لەسەر ئەم پرسە و تەواوبوونی کارەکانیان کە بڕیارە لە هەفتەی داهاتوودا لە کۆنفرانسی هەواڵیدا دەرەنجامی و ئەنجامی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان ڕابگەیەنن وتەبێژی کۆمیسیۆن بڕیار بوو کاتژمێر یەک هەر لەم ڕاستەوخۆی ئێمەدا قسە بکات بۆ کەناڵی ئێناڕتی و زانیاری نوێ لەبارەی ڕاگەیاندنی ئەنجامی هەڵبژاردن بدات ئێمە قسەمان لەگەڵا کرد و چووینە کۆمیسیۆنی هەڵبژاردن و ڕاپرسی کە ئێستا لە پشتی منەوە بەڵام لە پرسگەی کۆمیسیۆن پێیان ڕاگەیاندن بە بڕیاری سەرۆکی کۆمیسیۆن هندریا محەممەد بڕیار دراوە هیچ دەستگایەکی ڕاگەیاندن بۆی نیە بچێت نێو کۆمیسیۆنەوە دوای هەوڵدانمان لەگەڵ وتەبێژی کۆمیسیۆن شیروان زرا خۆی هەوڵی دا کە ئێمە بارێتە ژوورەوە بۆ ئەوەی قسەمان بۆ بکا بەڵام دوازار وتی بە بڕیارێک لەلایەن سەرۆکی کۆمیسیۆنەوە قسەکردن لە سەرجەم ئەندامانی کۆمیسیاران و هەروەها بەتایبەتیش وتەبێژ قەدەخە کراوە تا ئەم دوو سێ ڕۆژە ئەنجامەکان ڕادەگەیەنن کە بۆیان نییە هیچ دەستگایەکی ڕاگەیاندن چاوپێکەوتنیان لەگەڵا بکات جگە لە ئێمە کە وەکو ئێنارتی لە پرسگەی کۆمیسیۆن بین کەناڵێکی دیکەش بڕیار بۆ دوای ئێمە لە پەخشی ڕاستەوخۆ وتەبێژی کۆمیسیۆن داخڵ بکا بەڵام ئەوانیشیان ڕەت کردوێتەوە کە ناکرێت قسە بۆ دەستگاکانی ڕاگەیاندن بکە من هەوڵمدا و لەگەڵ سەرۆکی کۆمیسیۆن هندریا محەممەد بە تەلەفۆن پەیوەندیمان کرد ئاماژەی بۆ کرد ئەم دوو سێ ڕۆژە بڕیارمانداوە سەرجەم ئەندامانی کۆمیسیۆن و بە بڕیاری خۆشم کە لە کەناڵەکانی ڕاگەیاندن دوور دەکەوینەوە تا ئەو کاتی ئەنجامەکان ڕادەگەیەنین چونکە بڕیارە لە سەرەتای هەفتەی داهاتوودا ئەنجامی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان ڕابگەیەنین هۆکارەکەیشی بۆ ئەوە دەگەڕێتەوە کە ئەنجومەنی کۆمیسیاران لە ماوەی ئەم چەند ڕۆژەدا سەرقاڵ بوو و جگە لەوەش ناکۆچی لە نێوانیان هەیە لەسەر ئەنجامی هەڵبژاردنەکان بە تایبەتی نوێنەری لایەنەکانی دەرەوەی پارتی وێچێتی کە لەسەر ئەنجامی هەڵبژاردنی سینۆ ناکۆچیان هەیە بۆیە کۆمیسیۆن و سەرۆکی کۆمیسیۆنیش ئەم بڕیاری دەرکردووە کە ناوی بۆ دەستگاکانی ڕاگەیاندن قسە بکرێ هەر لەو چوارچێوەیدا بۆ کە لە ڕابردوودا بە شکل ئەندامانی ئەنجومەنی کۆمیسیاران قسەیان بۆ دەستگاکانی ڕاگەیاندن کردووە و ئەو پاڵپشتیان بۆ لایەنە سیاسەکانی دیکە دووپات کردوێتەوە کە ئەنجامی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان بەو کەموکوڕی کە ئێستا هەیە پەسەندی ناکەن و واژۆی لەسەر ناکەن بۆیە ئەمە لەو چوارچێوەیەدا بۆ بەڵام ئێمە هەرچەندە ئەمەشی وانزرا و خۆی وەک وتەبێژ و سکتێرەکەشی هاتە خوارەوە کە ئێمە بەرێتە سەرەوە بەڵام دوجار سکیوریتی لە کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردن و ڕاپرسی وتیان بڕیارەکە دەرکراوە بە وەرەقەش بۆ ماناتووە هەتا وەکو وەرەقەیەک لە سەرۆکی کۆمیسیۆنە نیەتە خوارەوە کە فڵان کەناڵی ڕاگەیاندن فڵان پەیامنیر ئەتوانێت بێتە ژوورەوە ڕێگە نادەین و وتەبێژیش بە داوای لێبوردنەوە کەنەی توانی کارەکە بکاوتی ناتوانین چونکە بڕیارەکە من ئاگام لێ نەبووە کە سەرۆکی کۆمیسیۆن دەری کردووە بۆیە ئێستا بڕیارەکە بە من گەشتەوە بۆیە ناتوانین ئێوە بێنە ژوورەوە و نەیان هێڵا کە ئێمە بچین پەخشە ڕاستەوخۆکە و زانیاری نوێەکان لە زاری وتەبێژەوە بۆ بینەرانی ئێناڕتی بگوازینەوە بەڵێ هێرش سوپاس بۆ خستنەڕووی تەواوی زانیاری